سڵاوتان لێبێ، من ژیوارم. لە ڤیدیۆیەک تر گەڕامەوە لاتان کە تێستی ئۆتۆمبیلە لەسەر ئۆتۆمبیلەکەی خۆم کە گۆڵفی CL 1990 کە ئەمڕۆ تێست و review ی ئەم ئۆتۆمبیلی خۆمە. جا ئەوەی لە هەموو ڤیدیۆکانە داواتانە کرد بە چواردەوری ئۆتۆمبیلەکە لێرەوە ئاوا بخلیتەوە بێتەوە ئێرە. یاڵا ئەمە دیزاینی دەرەوەی ئۆتۆمبیلەکەیە کێسە شەرح و هەموو شتێک لای خۆمانە. ئەمەش چواردەوری ئۆتۆمبیلەکە بوو. 6.3 ملیۆن لەم جۆرە گۆڵفە دروست کراوە و هاربێرت شەیفەر دیزاینی کردووە. بەڵێ سک لە درێژی و بەرزی و پانی ئۆتۆمبیلەکە بکەین. سەرەتا درێژی ئۆتۆمبیلەکە 4 مەترە، بەرزیەکەی 1 مەتر و نیوە و بە هەمان شێوە پانیەکەشی 1 مەتر و نیوە. جا بە هەمان شێوە لە کامێرەکە دەرتە. وەزنی ئەم ئۆتۆمبیلە 900 کیلۆیە. ڕەحمەتی ژەر ئەوە نەبوو سیارە شینەکە. ئەوەی ناو گێچەکەش باشە. ئەرێ دەبەسە. ئێستاش ئەمە چوارەکەیەتی لێرەیە کە شوێنێکی زۆر سەقەتە، هەلی پیایە. ئەمە چواریەکە هاتەوە دەرەوە. ئەمەش لایتی ئۆتۆمبیلەکەی لێرەیە. ها چۆنە؟ بێمی ژەر وایە. ئەو ڕۆینە دەرەوەی ئۆتۆمبیلەکە. ئەمەش سەرچۆپیەکەیە. ئەمەش بزوێنەری ئۆتۆمبیلەکەمە کە هەموو تێکەڵ بووە بە سریەکە. بزوێنەرەکەشی 1.8 لیتری line ی چوارە کە چوار پستۆنە و نازانم زۆر تێکەڵ بوو بە سریەکە لە وایەرە لە سۆندەیە کورە لە هەموو شتێکە. ئینشەڵا بە دوای مەکینەیەکی باش ئاگەڕم تا بۆی دارم گێڕ و مەکینەیەکی تەواوەتی هەر جۆری مەکینەی هەیە. ئۆه ئۆه. با سەیرێکی ناوەی ئۆتۆمبیلەکە بکەین با بزانین ناوەکەی چۆنە. ئەمە ناوەی ئۆتۆمبیلەکە، بزانین چیمانەیە لێرەیە. سەرەتا ئەمە بەرز و نزمی لایتەکانی پێشەوەیە، تاریکردن و ڕووناکردنی ئەم ناوگێچەیە، تاکسانی لایتەکەیە وەکو پێشتر پیشانمان. لێرەشە دوو چەکمەجەمانەیە، ئەمە یەک ئەمە دوو. هۆڕنەکەەوە سیارەکە جارێ کوژاوەتەوە، ژارت و چواریەکەیەتی کە شوێنێکی زۆر سەقەتی هەیە. میکزەمینیش گەڵت نەبووم وایە میکزەمینە کۆنەکان لەویایە. داگیرسانی بلاجکتۆرەکانە کە بە دوو دەرەج لێرەیە بۆ ئەو ئینەی دواوەیە بۆ خۆیانەوەکەم بیرچەوە چیان پێوت ئەو خەتانە بۆ کاتی تەموشت کە نایڵێ تەم کات. ئەمانەش بەتاڵە توانی پڕێکیتەوە، واتە هەر شتێ بێ یا وەکو دوگمەیەک ئەویان ئاسانە. لێرەشا داگیرسانی برێکەکەیە کە ئاڵێ برێکەکە و هەڵدراوەتەوە یا دایراوەتەوە. لێرەشا هەوای گەرم ساردوشت نییە، عیبە تەجیلی ئۆتۆمبیلەکەیە کە بۆی گۆڕاوە کراوە بە شاشە. ئیشەڵا لە داهاتووە زانم شتێکی گەورەتری بۆ دانێم و سابت بێ نەگاوە بێتە دەرەوە و بڕاتەوە ژوورەوە و شتانە. ئەمەش داشبۆڵی سیارەکە پڕە لە شت برایگە. ئەم ئۆتۆمبیلە 6 سپیکەری تایە بەڵام سیانیان دەرهاتووە بۆ نازانم لە ئیشەڵا ئەویش هەر لە داهاتووە ئەمەی سپیکەری باشی بۆ دانێم. گێڕی ئۆتۆماتیک ماشەڵا ئەوەنی شوێنەیەت ئەتوانی پڕیکەیتەوە. با بڕۆینە بەشی دواوەی ئۆتۆمبیلەکە. ئەمەش بەشی پشتەوەی ئۆتۆمبیلەکەیە کە هێشتا گاعیشم بۆ نەکڕیوە. لێرەیە ینی ئیسراحەتە، ئەوە نییە بڵێ وەڵا زۆر بچووکە و شتان. ئەمەش سەقفی ئۆتۆمبیلەکەیە هاچیان لێ کردووە، ئینشەڵا جوانتریش یەکەم. ئەوەتە ئامەش کە ئاواکەی ڕاضیە کاکە جام کارەبا چییە؟ جوانە. قەباری تایەکەش حەڤەیە خۆی. بۆ ڕێگە و بۆ جادەی ڕەگ لەو شت زۆری زعاجە. با بڕۆین تێستێکی ئەم شێرە بکەین کە هەڵمەت و قوەتی ئەم شێرەتان پیشان بەم. باز ناکرێ بڵێ وایە وا ڕوات و شتانە بێ خۆتان ببینن. هەرچەنە لە یوتوبە تۆزە سارە خاوەکاتەوە، بەڵام سارەکەی من بەخۆتە خۆتان لەسەر جادە بیبینن. ئێستاش با بڕۆین. خوا لەقتەیە کۆن بۆچی بۆ شتە ناشرینە، بەڵام قەینا با ڤیدیۆکە تایە بێ. کولیانەوە تەبریدیش هەڵ کردووە. جا من سەیارە ئاوا دیلکۆ لێ با زانی چی هەر تەبرید هەڵ ناکەم وەکو ئێستا ئەوش مواصفات ئێ سەوز نەبوو براگیان سەوز نابێ پاپا من هۆرنەکەم خۆ لێیە گوێتان لێ بوو. ئەم جیلی گۆڵفە ئەم جۆرە لە ساڵی 1985ەوە دەستی بە دروستکردن کردووە هەتاوەکو 1992، واتە بزوێنەرەکەی کۆنترە تا خۆی هەر جۆری بزوێنەری هەیە لەگەڵ سێ جۆری گێڕ. سێ جۆری گێڕەکە یەکەمیان چوار گێڕی عادیە، دووەمیان پێنج گێڕی عادیە، سێمیان سێ گێڕی ئۆتۆماتیکە کە ئەوەی منە. واتە باوەڕ ناکەی سیارێکی سێ گێڕی ئۆتۆماتیک جگە لە ناو شار بۆ دەرەوەی شار و ئەوانە بە کەڵک نایە. جا من زەرەری ئەوەی لێیام کە لە دەرەوەی شار بووم سێ گێڕە یعنی شێت بووم جادە چۆڵە هەر پێم پیانە بۆ خوایە هەتاوەکو ڤیدیۆشم هەیە کە لەگەڵ جەماعەت و خزمانە بووین بە گێچی موبایلەکە سەیری کرد وتی وەڵا گەشتویتە 139 بۆ 140 ئەلەوی ئاڕۆی ئەو مەکینەی نییە یعنی زەختی مەکینە لە 4.5 بۆ 5 بوو کە گەیشتمە نزیکی قەراخەوە چی پێڵن شتەکە ناوەکەم بیر چۆوە کاسکێت کاسکێتی سووتان بوو ئیتر وەڵا ئاو ڕۆنی تێکەڵاو کردبوو تێکەڵاوی کردبوو بەسەر یەکە برا لە وێرانی کردبوو پێی پیانی لە پڕێکا تووڕە بێ نێ گێڕەکەی کێشەی تایە لە گێڕی سێوە یەنێتەوە گێڕی یەک ئاروەڵە ئێسە و ئێوە و ئەم دیمەنە دای کوشتی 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 بەتەمان وەکو جێوەکە بڕوا ناشتیوان نابێ بۆی نابێ ئەو تای من بۆ ڕەگلە نابێت زۆری زعاجە بۆ ڕەگلە گێڕێ بگێڕێنەوە خۆ کفر نابێ. ئەوە گێڕی یەک بوو لە گێڕی سێوە هێنایەوە گێڕی یەک باوکەکان چ دووگەڵێکی کردبێت لە دواوە ئەوەی گێڕی وابزە وەڵا سێژ نەبوو خوا تۆبە دوو بوو دووە ئێنێتەوە یەک. ماوەی دوو مانگە داوای ئەم ڤیدیۆیەکەن ڤیدیۆی ئەم گۆڵفە جا هیوادارم کە چۆن داوایەکەن ئاواش لایک و کۆمێنتی بکەن وەکو پشتگیریەک. ئێوە بیرتانە ئەو کاتێک کە ڕیڤیوشتی ئۆتۆمبیلەمان زوو زووە کرد کەتر داواتانە کرد من یەکسەر ڤیدیۆمە کرد، بەڵام بۆم دەرکەوت کە ئێوە بەس داواکەن و سەیریەکەن و لایک و کۆمێنت ناکەن. وتم جا من ئەو داواکاریە ئەکەن و بەڵام لایک و کۆمێنتی ناکەن وەکو پشتگیریەک. جا هیوادارم بۆ ئەم ڤیدیۆیە چۆن داواتان کردووە ئاواش لایک و کۆمێنتی بکەن. بژیت من ناڕوا حەیف بڕۆ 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 چۆن داوایەکەن مەلیکە سەیارە ئاواش لایک و کۆمێنتی بکەن بابزانم باو سیقەیە بێنەوە کاکە. بام جارە کە داوای شتان کرد من یەکسەر ڤیدیۆ بکەم، ئیتر کۆبوونەوەیە ئیتر ئیڤێنتە هەر بابەتێکە. ئەی چۆن ئەو گێڕەشی ئاوا هێنایەوە دواوتی نەوەکو پێویستی بێ. ئێوارەشەوە سەعات چەنە؟ 7:11. ئەو بانگی شیە. ئەوە باسی زەمانی گەنجێتیەتی بەسەرا کە 30 شتێ ساڵە خزمە دەکا. جا با بەسێ لە 0 و 60 و 0 و 100 ئەو شتانە بکەین، هەرچەنە ئێستا ئەوە نییە. 0 و 60ی ئەها یەتەم لاوە. 0 و 60ی ئەم ئۆتۆمبیلە 12 چرکە، 12 چرکە و point حەوتە و 0 و 100ی 13 چرکە و point دووە. ئافەرین، بەدڵمە. ئەها ئەو side ە چۆڵە، کەس نایەتەوە side ە و داغڵ بێت. نا، زۆر گۆڕاوە، سەیریکەن، ها چۆڵە حتا ئەو سەر. لە ڤیدیۆی GT ەکەی خۆما بۆ ئاوا ئاهاتن فت لێرەوە داغڵە بوو. کێچەکەشم خەوتووە. ئای کوێرای دایە نوری. ها گیایە گرتی. وەرە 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 وەرە، بچکۆلەیە بە هەموو بەس. تخوا مەڕۆ بۆ ولا. دەی بڕۆ دەی. گیانەوە دەنگە چی بوو لەولاوە هات؟ wheel ەکانم نییە، لاستیکی کەمە، بۆ تاسە و ڕەگلە مێشکە ئەبات کێتر ئەوێت لە ڕەگلە وشتا زۆر بە خاوی لێیەتی نا زەرەرێکی لێیە. ئەو ڕۆژە لە جادەی قەنات بووم، واتە چاڵەکە لە پێشی سارەوە و ئاوا تۆزە نزیک بووم لە سارەکە و چاڵەکەم نەبینی، گرمەم لێیە یەک دەڵی تەقە یەکسەر. ئەترەوە ئەبێ زۆر ئاگاداربی کە لاستیکی تایەکە و کەم بوو یاوی لپان بوو، ئەبێ زۆر ئاگاداربی نا زەرەری خۆی هەرەیە. خۆی تەقەتەقی نییە، لەسەر گوێ بگرن، یەک شت نابیسن تەقەتەقی یا شتێ بێ یا دەبڵێ بێ، هیچ هیچ. کامل تعمیری ئەو ژێرم کردوێتەوە بەس بۆی تەقەتەقێکی نییە. زۆر ڕقم لەوەیە کە سیارە تەق لە بابەتی ڕەگ لەو تاسەیە دەنگی بێت. ئازە حەج تایمی هەمووم یاوە. جارسۆپیشی ABS نییە و airbag یشی تیا نییە. مەرجی سەلامەتی ئەو قایشەیە. جەماعەت، پێم خۆش بوو شتێکتان پێ بڵێم. کۆمسیۆنەکەم ڕۆژی جمعە دانا، وتم ئێوارەی پێنجشەممە بڵاوی یەکەمەوە، واتە بەیانی. گلەی زۆرتان کردبوو، وتبووتان بۆ ماوەکەی ئەوەنە زۆرە و بۆ ئەوەنەی پێچێت تا بڵاوی یەکەیتەوە، ئەوە شتێکی مهمە. نەخێر، من زانیم کە هەتاوەکو ئێوارەی چوارشەممە من مەجای ڤیدیۆم نابێت. کۆمسیۆنەکەش بۆ بەیانیە، واتە یعنی حساب کە من ئەمڕۆ ڤیدیۆکەم بەیانی بڵاوی یەکەمەوە. لەوانەیە هەر ئەم شەو مۆنتاژی کەم و بە شێوەیەکی چۆن بڵێ چاوەڕوانی داینە بۆ سبەی، ئیتر بزانین چۆنە بێت. بۆیە گلەی ئەوە مەکەن لە هەر کاتێکا coming soon م دانا مەڵێن بۆ ئەوەنە ماوەکەی زۆرە یا شتێکی ئەوەنە مهمە، نەخێر. بەڵام حەزەکەم ئاگادار بن. لە vlog ی 37 بوو، لە vlog ی نازانم چەنا بوو، من شەرحی ئەوەم کردووە، یعنی هۆکاری دانانی coming soon م داناوە و خۆتان ئاشکرا ببینن کە بۆ vlog ەکەی بەغا بوو دامنا وتم، واتە coming soon م بۆ vlog ەکەی بەغا دانا. سەیری view ەکەی کەن، وابزانم گەیشتوتە نزیکی 35 K شتێکی وایە. بەڵام بە هەمان شت vlog ەکەی هوانە کە هیچ coming soon هیچ ئاگاداریەکم بۆ دانەنا 11 K بۆ هاتووە. لە یەک هەفتەشە هەردوو ڤیدیۆکەم بڵاو کردوێتەوە. بۆیە دڵتان گەورە بێ و خۆمەزان بۆ چ ڤیدیۆ coming soon دانێم، بۆ چ ڤیدیۆ coming soon دانەنێم. جەماعەتەوە لەبەر دڵی ئەوەیە و جامانم قەپات کردوەجا عادەتەن کلینێکت لای من بەرگەی هەفتەیە گرێ. دەرەچیت دەرەچیت دەی دەی پارکینەکات شوێنێکی ڕووناکمان دەستکەوت ئەمەش کۆتایی ڤیدیۆکەیە ئەزان دەنگی جادەژیە بەڵام ئەم شوێنە زۆر جوان بوو ئەمەش کۆتایی ڤیدیۆی گۆڵفەکەی خۆم بوو هیوادارم بە دڵتان بوو بێ لایک و subscribe و comment و لە سناپچاتیشا لەگەڵم بن و لە ئینستاگرامیش ئەمەش کۆتایی ڤیدیۆکە بوو هیوادارم بە دڵتان بوو بێ تا ڤیدیۆیەک تر و تێستێکی تر خواتان لەگەڵ. شۆفێری بەڕێز لە کاتی شۆفێریدا مۆبایل بەکار مەهێنە بەسەرچاوە. Why you never said you felt that way? And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray.